کۆی گشتی ئەو ڕووداوانەی کە لە ماوەی ئەو 6 مانگە تۆمار کراون بریتیە لە 181 ڕووداوی جۆراوجۆر. لە کۆی ئەو 181 ڕووداوە 162 ڕووداوی ئاگرکەوتنەوە دیارە تۆمار کراوە و لەگەل یەک ڕووداوی وەرگەڕانی ئۆتۆمبیلێکی بارهەڵگری سوتەمەنی لە گەلی عەلی بەگ و دوو ڕووداوی هەڵدێران تۆمار کراوە و شوانێک لە سنووری ناحیە خەلیفان لە چیای گۆڕەس تووشی ڕووداوی هەڵدێران ببوو، تەنها زامدار ببوو و هاوڵاتیەکش لە چیای ئەلبەت لە سنووری ناحیە شێروان مەزن لە تووشی ڕووداوی هەڵدێران ببوو و تەنیا زامدار ببوو و هێنانی یەک تەرم لە ناو قەرەندی ڕەواندوز بە هاوکاری برایانمان لە پۆلیسی ڕەواندوز. هەر لە ماوەی 6 مانگی ڕابردوودا ڕووداوی لافاو تۆمار کراوە و لەگەر خنکانی دوو هاوڵاتی لە نێو ڕووباری گەلی عەلی بەگ کە ئاستی مەلەوانیان وەکو پێویست نەبوو، بەداخەوە بوو بەهۆی خنکانیان و تیمەکانیشمان توانیویانە سێ هاوڵاتی لە ڕووباری گەلی عەلی بەگ لە مەترسی خنکان ڕزگار بکەن. 162 ڕووداوی ئاگرکەوتنەوەی جۆراوجۆر هەبووە، لە هۆکارەکانیشان زیاتر بەهۆی بتڵی غاز و شۆرتی کارەبایی بووە. 78 ڕووداوی پوش و پەلاش دیارە تۆمار کراوە کە بەو هۆیەوە 171 دۆنم بە شێوەی نزیککراوەیی لە پوش و پاوان سوتاوە. زیانی گیانی بەداخەوە تۆمار کراوە، خنکانی دوو هاوڵاتی لە ڕووبار و وەزامداربوونی شوانێک دوای هەڵدێرانی لە چیای گۆڕاز. بەنسبەت زیانە مادیەکانیش بە شێوەی بەپێی ئەو خەملاندنەی کە لە بەڕێوەبەرایەتیمان خەملاندنی لە بۆ کراوە دەخەملێنرێت بە 452,625,000 دیناری عراقی.